بناوی خوای بخشنده مهربان سلاوتن لبید بینرا برز و خوشویستکانی برنامه دین و دنیا خوشحالین لالقی چینه برنامه کتن بخزمتی اوی برز و خوشویست اگینو لگل برز و خوشویست دکتور فاتح سنگاوی نوسرو تجهر لفکری اسلامی لالقی امجاری برنامه کتن بس لازاد یکانکین آزاد یکان با تیگیشنی اسلامی چونن پینا سی اسلام با آزاد یکان چیه؟ لم سردمه ایستامنده زور تجیران من هیه لگلم چم که با تایود لنیو جیار جیوازه کنده اما لیر و لالقیم جاری برنامه کتن با تیگیش نیچی قول ولامی کمال ایک پرسیار دینو یو ادارین لگل من بن سر تای برنامه بخیرات نی برز دکتور اکی دکتور بخیر بین پیم خوش از سر تا با معنی ازادی لیسلامه یعنی ازادی کن پناسی اسلام با ازادی چیه؟ بنای خوای گورو مهربان زور سپاس بو ام درفتا دیاره بابتی ازادی لا اسلام هر لا هر لا چمشی توحید ولا لا اله الا الله وتوين بلين ديتا ارا وهلو كاتيك وا پیغمبر اتوين بلين پیغمبر سلامي خو ان لسربيه بانگشي مرو وكان كن بو ويك تنها خدايا بفرسن لبرامبر اما يعني ملكتينا كن بو بندکانی بو بندکانی تر کویلی کسی تر نبن ناخی خویان پاک بکنه ول هر ملکچی چی تر که مرو وکان ناچار اکاد بو اوانی تر کواته تو این بلین چم کی ازادی ل اسلاما ل یکم مشی و دس بیا کاکه کلمه توحیده ل یو مرو وکان برو ازادی رون هنگاونن برو سربرزی خویان برو ازاد بونی ناخیان برو ازاد بونی تناند جستهان لکومل روی تراو بویا تناند لمیجو شاکا زور جار باس لپیامی اسلام کراو لسرطای او قصهی که زور جار امو من بیسو مانه که روستم لیگ لحوالانی پیغمبری خواه پرسید ایو بو چی هاتون علی خواهی گوره ایمه ناردوه بو اوی که بندکان لبندایتی مروفو رزگار کن بوی تنها خواهی گوره بپرسی و رزگار اینکه این لو ظلم مستمی که و بناوی دینکان و هاتو تا آرا و رزگ بیان هینین بو فراوانی اسلام که واتا لیو و اتو این بلین اوان لو تیگه ایشتو بون که ام اسلام پیامی آزادی پیه ابه مروف ملکه چی هیچ کز نبه بمانه سلبیه که غیری خواهی گوره نبه لیرو اتو این بلین سرطای آزادی تر اگر بشتا نو باسکه و براسی قصه تر زوره بو قصه کردن لسر ام چم که که تک که اسلام ده و ام تگیشتنا بو ازادی خاطر رو جوازه چی زوری هی لو سردمه ها لگل او جنگی که پیشتر هبوا لگل او کلتوری که پیشتر هبوا مثلا لگل او چوسان او ظلم و زور و ستمکاری و بدپرسی که پیشتر هبوا جوازه او سردمه و ام سردمه جورگ لتگیران لگل تیگیش نکن برامبر به ازادی دروس نکن بله دیاره جاره هر اوی که اسلام خود اسلام که تک دی یکی گلو رخنانه لیه اجیری لپیغمبری خواه اجیری اوی که کویل کان من لیهانه دا لوی که کویل برامبر گوره که خوی بوستیتا و که واتا جاره هر لسرتاو لگل کوملگا که خویا بجور لجور کان اما بانگشه یکی ازادیه تر دوائی لمیجو اسلام ام ازاد کردنا او پیام زوری قرآن بو آزاد کنی کوی لکانو کومش چیلی ده او باسی چی تره بلام حتما کاتی که براور دیکی بو آزادی لم سردما گورانکاری فعلا زور هیا یعنی تنان لچم که کشو اگر لقاموسی کونا ایم بگرین لبران بر آزادی او باسی کوی لها یعنی ناگات اوی کوا ایسا که ایم پیناسی بو اکین بویا اکری بلین چمکی آزادی که خویل خویا جنگه رول ابینی ل لوی گلی پیناسی تری پی بدات انا کس رول ابینی شون رول ابینی او چمکی کیسه ما چمکی ازادی اگر یم لیره بکاری بینین جواز لوی لسوید بکاری بین هر پرسیار کم رون تر کم بو مثلا کاتیک اسلام بانگ شی ازادی ک لبندایتی بندو بو بندایتی خوی پروردگار او کات خو بروی کومل خلق ام بانگ شی زخه کدو ایوت مثلا هاواری بو کت ک کومل خلق بنده بو نجر دستی کومل کی ترا کومل خلق چوسان او نجر دستی کومل کی ترا باشا
ئافرەتان مەسەن بەو شێوەیە زیندە بە چاڵەکران مەسەن ئەفرۆشران کڕینیان پێوەکرا. بەڵام هەمان بانگەشە کە لە سەردەمی ئێستا موسڵمانان و ئیسلام ئەیکا ڕوبڕووی ئەو کۆمەلگە داخراوەی پێشوو نییە بە پێچەوانەوە ڕوبڕووی کۆمەلگەیەکە کە زیاد لە ئیسلامیش کراوەتەوە. ئەبێ بانگەشە و تێگەیشتنەکەی ئێمە لەم سەردەمەیە بۆ ئازادیەکان چۆن بڵێ ئەم بەراوردکاریە چۆنە بینی بڵێ تەبان من مەبەسم ئەو بووکە وتم وشەی ئازادی لەو کاتاوە بەکار هاتووە لە بەرامبەر بۆ نمونە کۆیلا مەبەسم ئەو بوو بڵێم ینی ئەم چەمکە ئەبێ ئێمەش وەکو موسڵمان بەڕاستی بیر و بۆچوونمان لە بەرامبەریە بگۆڕێ ینی بەمانایەکی تر ئەو دقه قورئانانی تەنانەت بۆ ئازاد باسی ئازادکردنی مرۆڤەکانە ئەگەر لەو سەردەما خەڵکێک لە بازنەیەکی بچووکە بە بڵین لی تێگەیشت بێ ئەبێ ئەمڕۆ کاتێک کە ئافاقی ئینسان فراوان بووە کاتێ مرۆڤ بە ئەزمموی خۆی گەیشتۆ بە کۆمەڵێ دەواازە و دەرگا و مەودای تری ئازادی ئەبێ بەڕاستی خوێندنەوەی ئێمەش بۆ بابەتەکان بگۆڕێ یعنی تەنانەت نەکەوە لە زۆر بەی نوسوسی قورئانی شاوایە یعنی کاتی کاتێک کە باسی وەلەقەد کەڕم نابنی ئادەم بکە یعنی کاتێک کە مفەسیرێکی کۆن تەفسیرێکی کات جاری وایەتەوە هەر ئێستا تێگەی کە بەڕاستی ئەو تەفسیرە لەوانەیە مەقبول بوو بێ بۆ تێگەیشتنی و ئایەتە لەو کاتە بەڵام بۆ ئێستا مەقبول نییەوە چونکە وەک تۆ وتت جاری وا هەیە هەندێ شت هەیە مرۆڤەکان تەجاوزیان کردووە چ جای ئەوەی تۆ باسی ڕەحمەتەن للعالەمین بکەی چ جای ئەوەی کە باسی ئیسلامی بکەی کە تۆڵەی جۆرێک لە خولودی هەیە لە ڕووی مەفاهیمە ئەساسیەکانیەوە بۆ ژیان کەواتە ئێمە بێ بڕاستی لە ئاسی ئەم کۆمەلگانەی ئێستا ینی تاوتوی ئەو باس و خواسە بکەین ڕاستە ئێمە لە بەرامبەر هەندێشتا کە ئەمڕۆ پێی ئەوتری ئازادی بڵی تەحافظ هەیە لە ئیسلامە چ وەکو مسلمان چ وەکو ئیسلام ئەوەش طبیعیە منوازە سەقافات ڕۆشنبیرەکان کاریگەری خۆیان هەیە لەو مەجالە بەڵام لە هەمان کاتیشە ئەبێت ئێمە لەو ڕوانگەیەوە سیکین کە تۆ باسی دینێکەکەی دوو دینێکەکە بۆ مرۆڤەکان هاتووە باسی لەو لاشەوە کە باسی ئازادیەکان دێتە پێشەوە هەندێک جار ئێمە وا تەسویر یا وا وێنایی ئەم ئیسلامە ئەەکەین زۆر دواکەوتووترە لە سیستەمێک کە مرۆڤەکان خۆیان بەدییان هێناوە یا جاری وایەکە خەڵکێک وا وێنایی ئیسلامت بۆ ئەەکە کە خەڵکی تر زۆر بە بەزەیی ترە ئازادترە نازام چی ترە لە کاتێکە تۆ کە باسی ئازادی ئەەکەی ئەبێ بیر لەوەکەیتەوە تۆ دوو شتت هەیە ئێستا ئێمە خی گەورەکە لە باسی بە بڵین ئازادی بیرورا ئەفەرمی فەمەنشا ئەفەلیؤمن ومنشا ئەفەلیەکفر وانە ئەمە باسی ئازادی بیر و باوەڕە بە بڵین لە دنیا بەڵام لەو لاشۆخۆ ئازادی نەداوە بە مرۆڤەکان کاتێک کە بە ئازادی خۆیان خراپەکاری ئەەکەن سزایان نەدا کەواتە نازانمیانی کاتێک کە هەندێ مسلمان ئیشتیالی گەوریان بۆ دروسە بێ و گوڵی ئەمە بە مەترسی گەورە ئەبینن ێ باشە تۆ لەو لاشەوە ئاخیرەتی لە پێشە کابرا سزا ئەدرێ بۆ لەم دنیا یعنی تۆ غەی ئەوانە نەبێت کە لە ئادابی گشتین لە بابەتێکن کە زیان بە ئەوی ترەگەینە چکە لە پێناسەی ئازادیە تەنان لە شۆرشی فەڕەنسی کە باسی ئازادی ئەکرێ ئەڵێ مرۆڤ ئازاد بێت لەوەی کە تر نەگاتە ئاسێ زیان بەوی تر بگەێنێ یعنی ئازادی جۆرێک لە پۆلێنکردن هەیە بۆ ئازادیەکان لە ئینسانە ئەم پۆلێنکردن لە تێڕوانی نیاییین ئیسلامە چۆنە ینی خۆی کە تۆ باسی ئازادیەکە ئەتوانین بڵین جۆرا و جۆرە ینی تۆ جاری وای هەندی ئازادیە پەیوەندی بە ذاتی ئینسانەکەەوە هەیە کیانی ئینسانەکە بۆ نمونە یەکەم شتێکە بڵین پاراستنی نەفسی ئینسانە ڕێزگرنە لە کیانی ئینسان خۆی کۆمەڵی ئازادی هەیە پەیوەندی بە ئەوەی هەیە کە بە بڵین لە باسخواسی ئازادی ئەمڕۆ باسیەکەی ئازادی کارکردن ئازادی گواستنەوە ئازادی تەمەن ئازادی بەشێکی تری معنەویە کە ئازادی بیرورا معتەقەد و ئەم شتانەیە یعنی کە ئەم تەسنیفە لە ئیسلامە تەمان ئێمە کۆمەڵە نوسوسمانەیە حەقیقەت ئەوەی کە ئەکرێت تەنها بریتە لە خوێندنەوە و تەفسیر بۆ یعنی ئەم چمکانە کە ئێستا خەڵک پۆلێنی کردوەوە ئەبێ بزانی ئوسوڵەکەی لەکوێە لە ئیسلامە گینا خۆ لە قورئانە وڵین سوسی قورئانی بە مۆزۆعیدا نەبەزیوە ئەمە مۆزۆعی حوریەتەوە با بڵێن فلان بابەتە بەو شێوەیە نییە زۆر باش جیاوازیەکە لە کۆنا زەغ بوو لە نێوان ئیسلام و نەهارەکانە ئەو ئازادی ئیسلام پێی بوو لە هەموو ڕوویەکەەوە مەسەلەن کەس نەبووشان بدا لە شانی بەڵام لە ئێستایا بەراوردەکە زۆر ئاڵۆزە زۆر قورسە جیاوازی ئەو ئازادیانی ئیسلام ئەیان بەخشێ
و او تیروانینی که اسلام هیتی با جنی مروفاتی لهموریکا و لگل فکر کنی دی که چونه بتا بدلم سردم یا مثلا او جوازی چون ببینی؟ بله جوازی که زور زوره یعنی براسی اگر ایم سیر که این او کوملگانی که ایم نو من ناون کوملگی مسلمان یار کوملگی مسلمانن او ده صلاح دارانی که حکمیان اکن به همان شیوا گر مورکی اسلامیان پیون را بگر وهاج نبن بلام لسر اسلام ملکن با حکمی تاریخی و با حکمی اوی که خلقکی مسلمانه یسا ایم براسی براورد ناکره لبروی او کوملگانی که یسا مسلمان نشینن لروی دوک یعنی با کورتی جیه ماون لاوی که پیوتری لکاروان جیار و شهر ثانیت که جیه ماون ایتر دای بردوام کومل شد هی کومل صفت هی هل دوک اوتری هل نزانی هل مانوی سیستمی سیستمکاری لم کوملگانه که امانه هموی مایه و ایتر ورده ورده چون اللی اوی که پیوتری آزادی کسو که آزادی لشونه که ولی ابداع دروسه که ایم الی راست تمکاری مانی است تمکاریش با شوازی که گشتی سرکودکاری دروسه که یعنی مروفه کان ناتوانن او امکانیات و ابداع وشتانی که لنا یعنی خوانی بیگورن بو ارزی واقع بوی اگر باسی براورد که بکن براسی براورد که زور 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 یعنی دوره یعنی تناند او خلق مسلمانشی که استاکه یا او مفکرانی که ای قصه لسر اما جالانه اکن زور جار هر اوانش کوس بی گوری هم بود رو سکریه بناوی جاری وایا جگر بابلین سیستم استم کاری اکن تنانن با او کلتوری که ایم شمانه که بزوری تو ایملین کلتور اکش هر لسر تای اسلام و دوای فتری ورده ورده بجورگ لجور اکن واقع اک زالبو بسریا واقع اکو ملایتی که زالبو قبلی که زالبو جاری که تر اتوانیم لیست استمکاری برهم هنایا و بداخش و کاتی که استمکاری برهم هنایا و استمکارانش تو آنیان شرعیتی جایوای دینی به تأویل بل یک دانوی خراب با هندی نصوص با نای ولی امر و اطاع و امانه جاری کتر واقع دروس کن که تو بیم ملکشی ام ده صلات استمکاره بی ام ده صلات استمکارش جنگی آزادی که کشتوه زور باش که دکتر هندی جار که مسلمانان بان خوازی کسی که وقت جناب تن دی بس ل آزادی کن ل دینه که لون نیار نیاره پیو به که من رئیس شخصیه من پرسم او هیچ دقیق تن پی ل قرآن و فرموده پال پشتی او که اسلام فعلا نم آزادی بخشی و اس مثلا اسلام ام اختیاری ده و با مروفایتی مثلا نم دنیایه بله اما دوشت من هی ل اسلامه شتک من هی پیو تی نصوص هندش تیف تشتیش من پیوتی واقعی تاریخی واقع تاریخی که لگل نصوصا اگر لزو بیه انتا ایستا که هنده براورد کاری بکنیم بله ایستا ل مسئله کویلیتی و بگره که لحاتنی اسلاما بریتی بولا چی بولی بو سیستم یک بلاو بولا همو دنیا تناند عرب خوی که خریکی زراعت و امشتانا نبون زیادت ایشی تجارت بود لناو تجارت ایشا ایشی سرکی هم بریتی بول کویله بریتی بول لبرهمهنانی کویله تنان جاری واه بو لرقی اوی کومل آفردی زورانه هینا و این خواست و منعلا کانیشان بو با کویلو تیجارتی بو لرقی راو رو تو گرتن و گرتن مجوری که جاری مرو بکن یعن قصد بو یا بو یعن کن بجرد بلا هم اسلامی دی با کومل رقا پیت اله چب اوی که پیوتی مکاتب و اوی که کسی که داوای کر ابی آزاد بکره مقابل بپاره چه اوی که ریگه اگری اگر کسی کویله بو منالی بو منالکی آزاده بی او ریگه جارانی لی اگری کومل ریگه تر تنانت خواهی گوره لقرآن فرمین فلقتح مل عقبه وما ادراک مل عقبه فکو رقبه یو کوس بی گوره تان نبریوه هر آیاتی خواهی لی اپرسیتا و کوس بی گوره چیه یکمش تلیه فکو رقبه آزاد کردنی کویله جا اما اگر براورد که باوی که و بابلین سیستمی جیهانی لوکات و تاو که ایستا که لسرطای سده کوتای سده نوزده و سرطای سده بیسته ما بشوازی که فرمی بلین منع کرا مسئله کویلیتی گینا تیجاری او امریکایی تو ای بینی لسرشانی کویلکان کان بابلین بنیاد نراو بلام اسلام موکو دق لیو امر رگ خوش کرنی که بو تیجارتی که رائج لنا خوانا بلی برو در برو پیدراو لیرو ایوه منعی که هچن دو اجار ورده ورده جاره که ایتر لنا و مسلمانان نشاو بلین سر حال داتو بلا موکو نصوص بو نمونه اسلام او سر حال دانوه لا دان بول لدین بله بله او سر حال دانوه لا دان انحراف لدین یا لانی کم اگر حیش نلین بریتی اللوی کوات
فهمی ریساله کو خوی نکرده. یعنی شکل تو کاملا نصوصت هیا کل زکات کد و کفرزه کی دینیه آزاد کدینی کویلیتی عیت و چی برهمی بیانی تو. یعنی براسی. او جهت تنانت مسلمانانش يعني اگر براور دي كي وكو ميجوش بهم او خرابه كاريانشي كروي داوه يعني لما سلي لم بابتانا لواني تر لبيش تربون هاتو قلم مستشير كان علي ببزيتني كذبون مقابل بواني كلو سردمي خوي انا ابوه لاني كم بزور مسلمان كردن نبوه يعني اگر كسي كش اوي كرد بيه ما جوريك لانحرافات لدينا بابن روي داوه كواتيه مجاري وكو نصوص براسي او دقانك اسلامي هيني طبعا خو مساله كي كاتك باسي ل ازاديه كاين كوم رشتي تريش هي لم بابتانا يعني تو هر بويك اسلام راي اجيني كدجب استمكار كان دجب فرعونيه سياسي دجب كوم رشت ك دجب عدالته هم امانه باسي ازاديه بجوري كيتر يعني بديوي كيتر يعني مروفا كان ابي سربز من جگلوی که کاملا دقمان هی با آشکرا یعنی پی... دخه کن هن لحال بزردنی دینی شه مثلا بله فلسطینی شه بله اف انت تکریه الناس حتی یکونو مؤمنی تو زور اکی لمسلمان لخلق بو اوی باور بهینن یعنی لست علیهم بی مسیطر تو ناتوانی ولی زالنی بس انا اوی که ما بسد بی پیان یعنی پیان بقولی باور یعنی پی بهینی او آتاني كوتمن فمن شاء فليؤمن ومن شاء فليكفر إرادة ويسي خوانا بلام نتيجيك بمسؤوليته وبابلين أبي قراري خوان بدن كواتي من النصوص كان يعني تشندين دقيتريش معنى تناد لبابتي مرتدة كبداخة وقلي لتراث إسلامية زياتر أو باو بوزق بوك مرتد أكجري لمن القرآن تشندين دقي أشكرا ورون معنى هيا كإسا زور بي مفكريني أمسد ما أقل زور دين بي زوري كي بابلين فشيري او كان كاو بيرو بوچونا انا هلا بونا شنو كلا قران ازور باشكرا باسي مرتد كاو باسي كشتني تيانيه اول شي كفر موديك هي بي اتش بي وندي با شر او بي بي وندي بخلك كاو بك غلي سنغري ليت غرتوا كبيشت لواني لا لا سنغري توابو بي بابلين او شتي كي تربي تفسير وتعليل خوي بو بكري لبروا كوي غشتي او دقانه كزور زورن يعني عندك صريح العبارة يعني هنا دقيقي عندك شيء ضمننته تيجيك أزانيك فعلا إسلام لقل أزادي مروف كان لقل أو يك مروف بإرادي خوشت كان هل بجيرة بلان مسؤوليشة يعني دوش تي ما بزورجار وقولي ليك إجابك أزادي وبرفسياريتي أزادي وبرفسياريتي أزادي لهمان كاتا جاری و آزادی کسی آزاد نشته که گل گل حقیقت شد نیه یک بگیری تو. تو وقتی تیجشتن من بو او دوچم که چون بله جیگی خوی آن وام لی. بله اسم جاری و هیا قضا لروی قضاییه ولی روی اویک تو وجودی بابلین خلقی که هیا ک جواز لروی قناعت و بیرو باور و افکار او. بله ما هم مکاد من جاری و واجب لروی شرعیه و ک رز ل آزادی که ای بگرم، بس مرجنیه قناعتم با راستیش تا که هبیم دوسته، ابی ولی جایب کی نوا. یعنی او کس آزاده چه اختیاری چه بیرو باوره که کات، چه دینی که کات، چه قناعتی که کات. که من رز لو قناعت آزادی که گرم معنای اون نیه که من باورم با و هی. خلق استجای و هی لناوند اسلامی که نکاتی که باسی ام چم آزادی بیرو را کری قناعت کری وگوی که تو قناعت با راستیش تا که هبیم. من ریگا ادم وک مسلمان یا پیوی سر ریگا بدم که بابلین مسیحی یک جولکی کاکی یک نازانم چی تاک و تا یوی کشتی کی جواز هبی ببی ما فی خو بی بیشی پاریزم والله معنای و نی من او او براس ازانم معنای و نی او بدروس ابینم بس لروی پیک و جیان او شتی کی تر او جاک کومل شت هيا معاملات هسو کوت لقل برانبر امد جای لا قناعات و بیرو باور ریکتو خود باورت پیتی بلام لروی تعامل و حسو کوتو جیان و پیک و بون و بتای بتی هندیشتی که پیوندی به دولت و یکا ما فی همو کسی دابین کاتو فرضی آرای خوی نکاتنان دگر قناعتی که تریش بی حلگران یا بری و برانی او دولت ها بی پاریزی اما للا تری شو بابدی مسئولیت تکا تو آزادی لشتی که بلام لیه پرسراویشی لهمان کاتا مسئولی برانبر اوی که ای کیت اختیار و اراده راست اما لا لا ميجي اسلاميه كومل يقول جروب وانا ما مدروس بوا ك جوريك هندي كي جبريتي تي هو هل اعتقاد بيرباورو بيغرتاوكو لو انا سري كشاب بوهاني رويتن
امانه من هي بس اصل الاسلام هر بو ازادی کش دو چمکی گرنگ من هي يعني دو قاعده فقهي گرنگ من هيك اصل اباحه وكوچون انا بس كك يعني كباسي معاملات واوشت انا اكري الين اصل تيايا اباحه يعني بمنايكي ترمرو وكان ازادا لها سوكوتي انا للرفتار انا شيء كان شلون اكن ما قال لشتيك دخيك هبي صريح بك اوشت انكي كما بخوي معناي مساحيك بانتايي كي غوري ازادي يغيني يا بمنايكي تريش او تري اصل براءه الذمه يعني تبع لي ربسياري يمكن كي اسلام مثلا الين ازادي بخشيوه يصير مسلمانان تذكرون لوي هرشي انجام بدن بيدن هرشي بخون بيخون هرشي بپوشن بپوشن هرشي يعني چون اجين بجين مثلا يعني چون عمل لدينا هيش بهيل كاريك هي بو ازا هي هي وجاري هندي كي جاري وكو مسلمان اما كومرشت من هي كبي وتريد محرمات بو كسي كي مسلمان كمسؤوليتي سرشانيتي كخولو او بباريزي او هيك بابلي محرمات خولي بباريزي بلام كاتيك اي كات كاغاتا جاي ويا قالت آسي كفر وقتمان كتو حرية كفر تهبو يعني بتواني آزاد يتواني كافر بي نقوي باشا كافر بي أم دوشتا بي بردوام لي جاكي يعني آزادي كفري هي كسكان كومالي كافر توان لمجتمع إسلامي كا إسلامش حكمي كان ما في وجود وبون وشعائر وأوش تاني خوان هبي بلام لولا وخو كومالي داعش هي بيت زمينيكش بالرقصة تو بتوانی حیواری برانبر بکی هر وقت چون کسی که مثلا لری تندرستی و با تندرستی جسته خوی تو بتوانی هموشته بکوی بله بله ما آیا مثلا دواجر عقیبه دکی با سر جسته چون راسته تو اتوانی او بکا بله هم دوائی نتیجه که خوی مسئوله لی و دوشتی تریش هیه که یعنی جاری وای اگر حتی دولتا که بو پیوی بیه که اگر مرجعیتی که اسلامی شیه بیه کسکان آزاد الهمو بيرو باركه بلام زمينه كي آزاد شي بو حوار و گفتگو و ململاني افكار و بيرو باركان هر مينن بر دوام و هر بو و هرش ابيد يعني حتى تنان لم يجري ولا بابلين دولته اسلامي كان كوريشا جاي واهب وكابر ملحد بو لمجلسي خليفه كا كيتر بهو مواصفات او كاتبويتي جدلي عقيده و بيرو باران كرد و دهري بو بزمانه كونه كا بابلين گفتو گو کراوه حوار کراوه لبرا و ام میدانه ابی کراوه به براسی امی که حجر خیت سر وی که خلق آزاد که دکتر مثلا کاتک اسلام آزادی به تاکه که بخشه خمی تاکه کانی تریشی هیا چون واب کن که آزادی به کسی بخش را بابلین زیان به کسانی تر نگه یعنی مثلا بله اسلام چون امی بله خوی از این چونه اما کمالشت من هیا پیوندی به کمالگو هیا طبعاً لهيش جال لهيش سيستم يعني بلي آزادي مطلق أو مروفة حتي بيك أو مراعاة مجتمعنا ك مراعاة بقولين رشاوي ياسا ورياسا وشتي كمالياتي نقول لهيش وين كان نبغى غير وابو ياسا في بيسنا ولا بلا فعلاً يعني ستقول لك كاملاتي كزور بي وتي كراوي لهوي آزاديو كمال ضوابط هي هل كسي إسا أشيت أولات اللي أجي هاولاتي أولاتي كمال ياسا ورياسا وشدان راو كلادي غرامه کردی تنان لشتی ساده شد بگیره گرله لوا بی کلینسی فریدی دسر این که لندی ولات لونه غرامه کی دسره بس اما و مسئولیت نیه بوی لب هندی جا لبران بر اوی که کسی یک بر پرس نیه لکوم لشتا که زیانی بو آوانی تره یا لی پرس نیه وایه بوی اما که اوت الین آزادی باسی آزادی رها نکریش که اگر آزادی رها بیت او که تا آوانی ترش دچه وسیت ولگل معفکانه درجویسیت ولی سر آزادی برانبره که وقت هر بیک کاملش داد منه لی هر کامل گیه کابیه لیرش به همان شیوه یعنی او کامل تو این بلند اگر نائب نی کوتوبن نائب نی یاسا و ریسا نائب نی آدابی گشتی امشتان هر هیا بله که دکتر من امروز باس لطیشه کم که زودترین جار مثلا لیر و رخن الله باسي ازادي وبابتي ازادي للدين الاسلام مثلا سر الرميده واوشنده اوانيش افرتان مثلا شنانا زور جاركا باز ديتا سر ايشو كارو رولي جن مثلا بنيتي جن كسايتي جن ايشو كارو بربسيارتي يوان ازادي يوان ليروا توانجل مثلا دين دارك انا جيرين سر الرم اوشنده بو باولين دقا اينيه كان اسلام چی هی ناو لبابتی آزادی بو افرتان چون روانیت کارو باری افرتان چون چوی آزادی اوانا بله جرد دان پیدانه یعنی هی ضرور بیکیم ایوش اوه که فعلا
ئافرەتان بوونەتە قوربانی نەک لە مێژووی یعنی مسلمانانە لە مێژووی دنیا یعنی بوونەتە قوربانی دەستی دەستی ستەمکاری کە ستەمکاریش زۆرجار لەبەرەوەی ڕگەزی نێرینە یاغولی پیاوان دەسەڵاتدار بوونە جایتر لە ئاسی گشتیەوە بیگرێتە ئاگاتن لەوانەی خێزانێکیش بە ئێستاشەوە بە ئێستاشەوە خەڵکێک هەیە دەسوەرەداتە بچووکترینشتی با بڵین کچەکانی وە خێزانەکانیەوە کە مافی خۆیانە بەو شێوەیە بیرکەنەوە جای وای باسی هەڵبژاردنی هاوسری ژیانە بۆ نمونە کەسێک کەسێکی بەدەڵە لەو لاوە بەس دەبرەوەی باوکی ناڕازیە یا عرف و عادەتێک یەکە نەشەرعیە و نەیاساییە کۆمەڵێ زۆڵ مستەمەکەن ئیتر جاری وا هەیە بابەتەکە زیاتر کۆمەڵایەتی یا عیبە و ئەمە ناگونجی ئەوان لەبەرەوە جارێ ئەمدان پێداهێنانە گرنگە کە بڵین کە ئافرەت لە مێژووە ستەمی لێکراوە هەر ئەوەشەوای کردووە کە وردە وردە بابەتی ئازادی ئافرەت لەوان نەوەستێ کە باسی ئازادکردنی بەس داواکردنی مافە ئاساسیەکانی خۆیان بێ بگرە بەرەو کاردانەوەیەک چووەکە حرەکات یاخود بزافی فیمینیزمی لێککەوتوەتەوەکە بزاوێکی زۆر متتەڕفە کە باسی ئەتەمەرکز حول الئونثاکە یعنی بەچەقبوون یا بە ناوەندبوونی ئافرەتەکە کە ئافرەت واوێناکە کە دژی پیاوە ئەبێ دوژمنی بێ ئەبێ بوونی خۆی بسەلمێنێ لە جیاتی ئەوەی کە ئەسڵ ئەوەیە تەکاملی بێ کە لە ئیسلامە ئەمە ڕەچاو کراوە ئافرەت و پیاو تەواوکەری یەکن تەکمیلەی یەک ئەکەن کە ئەمە ئیسلامی هێناویەتی و ئیسلام لە ئەساسە ئێمە واقعی ئیسلامی تیا بۆ هەمان نەزانین کە ئیتر قورآن بۆمان وەصفەکە کە ناشرین ترینشتی تیا بۆ ئیدە المەعودەت و سوئیلەت بی ئەی ذەنبین قوتیلەت کەچی لەو لاوە پێغەمبەری خوا دێت دەفەرمێ ئینەمە نیسا و شەقائق الرجال یعنی ئەگەنێتە بڵێ ئاستی ئاسیەک ئەگەنێتەوەی کە لەو کۆمەڵگا بۆ نمونە بە سوک سەیری ئافرەت کراوە قورآن وەصفێ ناشرینەکە ظەل لە وەجه مسودە وەهو کەظیم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب كواوينا كاتك خبريان بي أدن كتشيان بوس رنج الرشدة قريو يتبي لو كاتو بي خاطر جير أرز يا أمسو كاتا قبولك أيجان تأسيك خواي قولك باسي هاو سرجيريك بآياتي خوينا بي أبا بابني أو بروسي هاو سرجيري بمودة ورحمة وصفيك أن جعل بينكم مودة ورحمة ومن آياته أن جعل لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة يعني كسير أو تصويري أو حالة واقعي كبو لويك إسلام هنا يأتي ديارة فعلا عندي شتها لإسلام وفي إسلام لمنظومي خويا وسيري بابلين آفرت أكا دكريق لين أويك بيوتري يكساني كي عددي یا بەڵین ژماری بیرکاری ئەوا هەندێشتی وها نەبێ یعنی ئیسلام کاتێ باسی میرات ئەکا تەنان لە کڕ و کچە لە بەڵین کڕ و کچ یا بڵین برا و خوشکا بەڵین سێگەی لە میراتە پیا و دوو ئەوەی ئافرەتێک ئەبا بەڵام ئەمە پەیوەندی بۆ شۆ هەیە کە لە ئیسلامە پیا و مەسئولە لە دابینکردنی ماڵ و جێگە و نەفەقە و ئافرەت واجب نییە لەسەری لێرەوە سێرکە ئیسلام ئەو بابلين بعض احكامي واي هي يا لبابتي شياتي دانا ك اما وقلي ما فيك ني لي بسنريه تو اتوين بلين اركي ك اسبيان ري بسرياك حتى انا وانش بعض هيك قسان سري كدو بلام بهر حال يعني ام بابتا خوي لخويا اسلام اواسي لك للروانغا مروفاتي كي يصير لك للروانغا التكامل زور واش او نقدان تشين ك نيران الان مثلا اين هاتو يعني اسلام هاتو ظلم الى افرت كردو بۆچی واڵێن چ کلێنێک هەیە لەم لە مەسرن ئەوان بتوانین لێ بێنە ژوورۆ و نەقدە بکەن بڵێ جارێ ئەوەی کەەوە گوتمان ستەم لە ئافرەتکردن بە ئێستاشەوە لە دنیا باوە یانی پەیوەندی نییە بە ئیسلام و نا ئیسلامەوە ئەوەشی کە هەیە لە کۆمەلگا ئیسلامیەکانە بەشێکی ئەوەیە کە ئێمە دابوو نەریتمان تێکەڵ بە دین کردووە کردوومانە بە دین لە کاتێکە خودی دین نییە یعنی ئێستا بۆ نمونە ئەوەی کە پێوتێ کوشتن لەسەر شەرف بۆ نمونە لە ئیسلاما ئافرەتیەک کە با بڵین کچێک کە با بڵین ناشرعی کارێکی ناشرعی کردووە کە پێوتێ زینا شەرواپیسی بۆ پیا و زیاتر بکەنێ لێرە هەردووکیان هەر عقوبە ئەدرێ بەڵام لە کۆمەڵگەی ئێمە پیا و بە زۆری لێ ڕزگارە بێ
آفرت سزا عادية أكوجري بون مزور جاره ما شبي وندي بإسلامه هي يعني بلام لبروي هندي جار خلقي كي مسلمان أمي كردوه لكاتي كم في وندي بدابو نريتو أوشتانه وهي بويا كاتي خوي حسن ترابي بوباسي آفرتك على بيني تعاليمي إسلام وبين كولتوري كومالغا باش كي زوري أوشتانه كجيغي رخنن براسي پیوندی به کلتوری کاملگا و های پیوندی به کاملگا اسلامی که نبود پیاناسب و خودی نخیر وقت چون میجوی اسلامی همو یکسان نیه با وی که اسلام دعوای که کلتوری کاملگا مسلمانه کانیج یکسان نیه با وی که اسلام ایوید براسی یعنی زورشت ایم انجام دین با تو این بلین ظلم لعافرت که این بلام پیوندی به اسلام و نیه پیوندی به جایی و های او دعو نریتو کلتورو جایی و کلتوری که تایبتی خواه منو کردواری هر کلتوری همو کاملگا مسلمان نشینه کانی جنیم، چونکه جایی و هیا قیم و به دینی کان حرام و حلال کانی جل جایی و کمالگا وایلی کاشتیک زور زخ بیته و کبایر سیدیک کجیل اسلام وانیه یاشتی زور بچوکه و یعنی جورا اکریت و بچوکه یا بپیش وانه و یعنی جایی و هیا پیناسا معنادان به نص عینی کانی یا معنادان به هندی شمر یا مخومن پی دین یا زنای اجتهادی کی وایه بود، بیرو بچونی کی وایه بود، بونمونه پیوندی به خودی دین و نیه براسی. یا جایی وش تکی حتی مثلا ماره برینوان لونش تکی تاریخی ها بیه ثابت نبیل روایتی به نظام چی بیه که چی دانش تی دست بنیاد نرابی. بویا لامبابتش ها اما چگله خرابتی گشتن لو دقیقا. اما مثلا ایست لارزی واقع دو جور نمونه من هی نمونه که خورا واقع شواهدیه که باو تروان و فکری و که مثلاً بانگشی بود که کمالگی جیپی کنن و آرسته که و کمالگی اسلامی کنیش من هیه مثلاً هرچند تو اولیم پناسی اسلام نکه بلام باسری آزادی کنی اول کن که چون ای بخشند بتاکه کن بتایبتی آفرت و سری کمالگی اسلامی کنیش کن ام برای اوت کاری چون نقد که زیادتر لسر کامیانه آیا او باشه که خورا و ای که بوب خلق کی و تاکه کنی یان مثلاً اوی کاملا اسلامی کن باشتره. اوی که وا ل اروپا و لیجیش آنازیه. او پیش جاری او پیش که وقت نزدیستی، اوی که لانی کم خدمتیم کاملا گی مرافعتی پیکر. وقتی دیوی کیتری هی که کاولکاری هم بر همی آنها هم بر همی. بچه‌ها رشیتر من قصه چی بچو؟ یعنی اوی که لب اجزاره همی بر همی آزادیه که او رستن دویتی بر همیش تیتره. مثلاً اوی لکاملا اسلامی کن اجزاره مثلاً. پیوندی با وای مثلاً اسلام آزادی تاکه کنی ورگرتو تو وایم پیوندی با دو کوتی تاکه کانو یعنی چونه؟ بله جاری ما لبابی انصاف و آبی بلین که آوان زور پیش کوتون ل لکومال رو هر خوی اویک او پیش کوت نی که هیا بن همی آزادیه یعنی تو این بلین آزاد بون ابداع دروس که دهانان کاری دروس که پیش کوتن دروس که یعنی دهان کسی ل ملاقاتی تو اتوانیش تی زور جور بکه بلام لبروی آزاد نیه لبروی دعم ناکری که اوشتر پیوندی با آزادی و هیا چونکه که آزادی نبود و که تم مصالح کان بجوری ارس اکری که ل قازنجی کاملا کسبن و ایتری ویتری کبد دروس بیه باید کاملا کشید برای دعا کوت نتیم او آزادی او پیش کوت نیکه هیا بر همی آزادی تنانت بر رخ نگرت نیش او یعنی اسیک یک له کار کانی پیش کوت نی اروپا اویا کاتی نظریه دی امیتر رخ نیکی امیتر کونه بیه یکی کتر بدواید یعنی بر دوام او اکن بلام جایی و های ایمه لکومالگ مسلمان نشینه کن و لناو تراسی اسلامی خوش مانه هندی جار و ما ملک راو لگل آراء کانه برگی نصکه دراو بفتواکه با اجتهاده که نتوان راو رخنه لیه بگیره ایسش رخنه لنشد بگیره زور قرص اکویته و یعنی بکرتی جورگ لازادی من نداوه اگر آزادی رخنه گرتن دی کومالش تیوی که وقت من کلتور بو اگر را یعنی با آرایشی که تر اگر را برو پیشتره شو دین لنا دین جا کرایا و تراسو اصلی وحی لیکتی جا کرایا و بلا میسه ما هم اوشتان من تیکل کردوا هیچ کمالگی ایک من دسته که بیلی رلم سردم یا پی بلین من نمونی کمالگی چی اسلامی فعلا تا بلین مثلا آزادی چونه تا چونیه یعنی تیده بله والله اما زوربه جاره بداخل زوربه ولات مسلمان نشینه کن دکتاتوری تیتیه کاملا نمونه من هیه که توانیم بله اینجوره لنزاهتی تیه که پیوندی هیه به اسلام و نمونه جوانن با نمونه ما وکو مالیزی هنی مالیزی توانیم بله او قیمانه که پیشی خستوه
جاري سود ورغتن لها مشتكي باشي مروفاتي امل وكو مسلمان كيشمان لقلينيا براسي اوان سوديان لو ازمونوي ورغتوا سوديان لو قيمة جواناني اسلامي ورغتوا تنانت لتركيا بدر لا وجه السياسي كيزور جار كيشيتي ليا كوتوتو يمجوكو كل هني رويو وباولين زرر من بوين هندي لو نزاهتي كواب ولا لو كوملقاو بيشي خسوو لا اگر براودی بون من 15 سال پیش اس ای بکی پیش کوتنی لروی ابوری و لروی قرض و قوله و شتانی کله سری بو لروی دهات یو هست به پیش کوتنی ککی ام پیش کوتنه اتوین بلین دسی کی نزیه هب وک پیوندی به قیم اسلامی و هب پیوندی به جوړه ل ازادی و یعنی ک چونلی رخصا و بو خلق کپتوانیتی پیش بکی یعنی معنا نمونن تنان لبازك ولاتي تريش هي يعني يا حتى جايوا كساني كي تريم خاون قيم بعد اسلامي لغرب والروج اوا وانا تواني انا شتي خدمت كان بكم القانا يعني س اويك الروج اوا شاهي حموي بكل سيستمك اوان مبني اداري كان جينا بهزارها خلقي مسلماني خاون توانا هيك او زمين ازادي كلي رخصه وسوديا لبينيو ابداع انت يا كاك دكتور اشكالي جنجك يا تاكك اويه مثلا او فضایی که اسلام ایرخسینه با آزادی کن باشه با برنامجی جاریو های بشی حزکان یا نه کن اما ایتر پیوای اسلام دستی گرتو لآزادی کن و کتو پندی کردو تو ولامت چیه با او؟ بله اما گمان لوانیه که هندیشت هیا که لوانیه لجنگیش اوروپیه با آزادی بخوین ریته ولی اسلام لمحرماته اسلامش خوی براسی کمالش تیتیه تکلیفه او یعنی يعني او روي كباسي غرائزي انسان اسلام ضبطي كردوا كومله كوتوبني بودانا يعني لبروا هرب مجرد اويك تو فابند بيبا كومله شتي اسلام او كومله سنور بوداني او غمان لواني يعني بما اعتراف بو بكين بناوي اويك بلين باسي ازادي بلين ولا تواوت ازادي ازادي للروي بلا مسؤولي كتو مسؤول بي لبرامبر كومله شتا لي برسرا وبيوكاتا سنور بو خداني اسلام او شتانی که مروف حزیریتا لی اکا رگی داو بلام لسنوری چی ترا بلام اوی که پیوندی اگر ام غرا بعضی غریزی تایبتی لی درکا اوی تری لإسلام ایم کوتو بند من بوی دروس کردوا لما سلی آزادی بیرو را داوا کردنی ما فکانی خود دجایتی ظلم مستمکاری خسن گری توانا کان دروس نکردنی کمال کوسب که ایسا که کمال مسلمان کانا خورکاری هی لبابتی آبوریا لبابتی اوی که بتوانی پیش بکوی در فتت بو نارخسی اما همو ایم خو من دروس من کردوا اگینا لإسلام مروفکان یکسان مروفکان کسی فضلی نیه بسر کسی که ترا مگر بتوانا کانی مگر باش یکانی کواتا اویا بلام لهمان کاتیشا کمال تکالیف هی براسی کسی پابن يعني بابن ما بيستام وابي خوي بابن كا يعني هو ما يدك ما نلا لزوم ما لا يلزمه يعني عندي شتى يا قلت هل بويك شو تناو دائرة وكم رش تدلي باب قرن وسر مقولة كم كجناب بس أو تكل كا زور مثلا مقولة باو مثلا إسلام هاد بو أزاد كرني بندك أن لبندايتي بندو بو بندايتي خوي بروردجر من برسيرهم أو يباشا بندايتي بو خوا هيك لا أزاد يا كمان سنور دارکه و پیوسته سنور داریم که بیگو من و گفت من امل سرتا و آزا بابلین هر ویک تو موحدی هر ویک خواه پرسی فضایی فراوانی آزادی بو مروه کند روی سبب تعبتی لقل ایتی مروه بلام هر آوشی که وادیت ناود بازنی اسلام و بجورگ لجور کان کامل کتوبندیش رو بود روی سکه كما علاجي هندي دردك الشيء اللي عندي دروز ببن بلا يعني طبعا هم وش تانيك الإسلام بابلين حرامي كردون بشي كي بيوندي بويا ك بو باراسني انسانك خودي خويتي وكم شخص هندك شي بيوندي هي بويا ك اما يعني زيان لك ومال قاعده يعني كاتك مالين هر بويا ك انسان بابندي بي باسلام وكمرشتي بابندي بي و بحكمتني يعني وني بلاي فعلا وقت او تري مثلا باسي ازادي لاسلام تنها فكر نظرياتنيه ولكو دروس كردني واقعي كوم القيك كبر برسيار اللي كنت انا بدا ما كواتا هر اويك انسان ولي ملكتي ملكتي تواب وخوي جورا وناخي خوي
ڕزگار کرد لە هەموو عبودیەیەکی تر ئەمە بۆ خۆی بەڕاستی جۆرێک لە ئازادی بۆ ڕەخسێنێ بەڵام لە هەمان کاتە کۆمەڵە پابندیشی بۆ دروستەکە ئێمە ناتبێت بەو ناوی ترەوە ئەومان لە بگەین بڵام ئەم پابندیانە لە کۆتاییە لە قازانجی کۆمەڵگەی لە قازانجی خۆیەتی ئێمە شتێکشمان هەیە لە ئیسلامەکە تایبەتمەندی ئیسلام و دینەکانە بە شێوازی گشتی ئەویش گرێدانی دنیای بە ئاخیرەتەوە لە ئیسلامە ژیان هەر ئەو چەند ساڵە نییە کە لە سەرزەویە ئەیبیتە سەر کەواتە ژیانێکی تری ئەبەدی هەیە ژیانێکی تر هەیە زۆر دوور و درێژە ئینسان ئەم دنیای بەکارهێنی بۆ گەیشتن بە ڕزامەندی خوا لەگەر ئەو ئازادیە زۆر فری بێ وەک ئەوەی کە مەسەرەن فکرەکانی تریان لە خۆر ئەوا هەیە لەوانەیە بیرێ لەسەر ئەو دنیا نەبێت کە پێویستە ئیشی بۆ بکەی یان ئەسان تااقت بەسەر یان ناشکێن دەرفەتێ بۆی نییە گەرە خەریکی ئازادی و مارەسەی حەزەکانە بی لەم دنیاە مەسەرەن خەڵێکی زۆر جەوە بەڵێ فعلەن ئێسا ئێمە خۆ ئەو شتانیشی کە پەیوەندی بە ئاخیرەتی شەوەیە هەر لە هەمان کاتە شتی دنیایی بۆ خەڵک دانیسە تۆ کە باسی ئەوەکەین لە دنیا کە ئینسان هەیە هەر بەوەی کە تۆ هاوکاری کەسێک بکەی خۆ ئەمە بە ئازادانە خۆت کارێکەکەی خزمەتی کەسێکی ترەکەی بەڵام ئەمە ڕەبتە بە دواڕۆژی تۆە گێدراوی ئاخیرەتی تۆیە ئیتر لە وەکو پێەوەی خوا فەرمێت باسی سەدەقاکە لە بزەیەکەوە لە لابردنی درکێکەوە زەحمەتێکەوە لەسەر ڕێگە بە خێر و ئەوە بۆ حسێبەکرێت ئەمە باسی دنیاە باسی ئازادانە تۆ شتێک لێرەکەی بەڵام ڕەتی شهەیە بە قیامەتەوە ڕاست من کۆتایی بەنامەکەم هێنم مەقولەیەکی ئیمامی عومەر هەیە خۆی لە ڕازی بێ زۆر جار لە بابەتی ئازادی و کاری ئینسانەکانە بەتەبەتی لە کای سیاسی شا مەسەن زۆر ئەوترێ مەتا ئێستا بەتم و ناس بەڵێ ئەمە چۆنە تۆ قسەت چیە لە کۆتایی یا مەسەرەن ئەمە چی لێ تێبگەین لە مەقولەیەک دوهم لە کۆتایی بەرنامەکە یا چیت هەیە بۆ گەنجان بە تایبەت کە زیاترەوان لە فەزای ئازادیە دەیانەوەی سوودمەند بڵێ جارێ هەر ئەو بەسرهاتێک گرێدراوی ئەم مەقولەی ئیمامی عومەرە خۆی بەڕاستی پەندی گەورەی تایە کاتێکە کوڕی ئەمری کوڕی عاس لە میسر والی میسر کاتێکە لە پێشبڕکێیەکە کوڕەکەی بابرین کابرای قیبتی پێشی ئەەکەی و ئەمیش بەنای ئەوەی ئیبن الئەکرەمەینە دایک و باوکی تایبەتن و چینێکی بەرز خۆی حسێب کردووە چێت ئەدا لە کابرای قیبتی و دوای ئەوەی سکاڵا ئەکەن ئەم بابنی سکاڵاکەی جێی خۆی ناگرێت کابرای قیبتی خۆی و کوڕەکەی دێن بۆ مەدینە لە میسرەوە بۆ مەدینە هەر ئەمە مەدلولێکی گەورەی هەیە لەوێش سکاڵاکەی خۆیانەکەن و ئیمامی عومەر ئەمری کوری ئازبان ئەکات بۆ لەگەڵ کوڕەکەیە بۆ بەبلین مەدینە و لەوێ فەرمانەکە بەو گەنجەکەەوە بدا لە کوڕەکەی ئەمری کوری ئاس مافی خۆی لێ بسێنێتەوە دوای ئەوی مافی خۆی لێ سێنێتە و ئەو قمچانی کە لێی داوە لێ ئەداتەوە لە ئەێ دی لە باوکیشی ئەو سکاڵای ئەوەکە بۆ من ئەڵێ لەبەرەوەی بە پشتی تۆ ئەوی کردو هەر ئەمە خۆی لەخوای مەدلولێکی گەورەی هەیە کە بەڕاستی ئەم قسە ئەوترێ بە ئاوی زیێر بنووسێتەوە ئێوە بۆ خەڵکیتان کردووە بە کوۆیلە لە کاتێک ئەوان بە ئازادی لەدایک بوون ئەم چیرۆکە هەر نەقلکردنەکەی من نازان ئەگە بە دوایە بڕووی لە ڕووی تەریخیەوە چۆن دەرەچێ بەس هەر نەقلکردنەکەی مانای ئەتیبارێکی گەورە هەیە گەورەی تیا هەیە بگەڕێنەوە بۆ ئاخر قسێکە مەوێ بکەم لە ڕاستیە ئێمە ئەبێت جارێ پێش ئەوەی کە هەر شتێکی تر بڵین ئەبێ بڵین هەمومان ئەبێ وەکو گەنجەکان وەکو خەڵکی تر ئەبێ زمینەیەکی ئازادانە بڕخسێنین و ئازادی بەرپا بکەین چونکە ڕێزی مرۆڤ لە ئازادیە ئینسان ئەگەر ئازاد نەبێ هەند لە ئیسلام هەند تەکلیفی هەر لەسەر نییە ئەگەر بتەوێ داهێنانکاری پێبێ ئازادی هەبێ بتەوێ خزمەت بکەیت بتەوێ خەڵکی هەمووی دەرفەتی یەکسانی لەبەردەستا بێ ئەبێ دۆخێک بێ کە خەڵک نەترسێ و داوای مافی خۆی بکە بۆیە گەنجەکان ئەمە پێیان بڵێن ئێمە ئەبێ پشتیوانیتان کەین بەوەی کەوا ئەبێ ئەو دۆخە بسازێنین لە واقعی خۆمانە و نابێت زەلیلی و ملکەشی و کۆیلێتی قبول کەین چکە زۆر کەسێکەیە لە دوای ناومێدبوون ئێستاکە ڕێگەی ئەوەی گرتۆ دەبەر ملکەچ بێ بۆ ئەو ستەمکارانەی کە ئەمڕۆ وجودیان هەیە یاخود بۆ خواستەکان یە لەبەر بەندێ پێداویستی جۆرێک لە ئازادی خۆی لەدەست بدا ئێمە پێویستە ئەو ئازادیە بیرەخسێنین و ئەو دەقانەی کە لە قورئانە هاتووە کە پشتگیری ئەم هاندانی تایە بۆ ڕخسانی ئەم دۆخە چ بەوەی کە داوای مافەکانی خۆت بکەیت چ بەوەی دژی ستەمکاری بی چ بەوەی کە قبولی نەکەی خەڵکۆی لەو زەلیل بێ ئیشی لەسەرکەین چونکە ئازادی وەکو هەر قسەکەی ئیمامی عومەر کەینەوە مرۆڤەکان بە ئازادی لەدایک بوون نابێ ڕێگە بدەین کەس
بیان که به کویل سرشور و اولی سرخوانم کرد. زور سپاس. برز دکتر فاتح سنگوی نوسروت یا جل فکری اسلامی. سپاس با همه سپاس بایم برزیش. این را برز و خوش و ایستکن هاتین کوچای یلقیم جاری برنامه کتن. تا بگیش نویشی تر بخواهتان اسپیرین. زور سپاس.